ئێمە ئێستا لە سەر ڕێگای بێخاڵین، لەسەر ڕێگای نێوان خەلیفان بۆ بێخاڵ. وەکو دیارە، وەکو لە دیمەنەکاندا دیارە، لەگەڵ باران بارینی دوێنێ شەو لێرە چەند تاشە بەردێک لەسەر ڕێگای بێخاڵ هاتوونەتە خوارەوە. گەر لە دیمەنەکاندا دیار بێت، ئەمە یەکە لەو بەردانە، یەکە لەو بەردە گەورانەی کە لەگەڵ بارانبارینی دوێنێ شەو لەسەر ڕێگای بێخاڵ هاتۆتە خوارەوە و ڕێک کەوتۆتە ناوەڕاستی ڕێگاکە. جگە لێرە لەملاتریشەوە چەند بەردێک هاتوونەتە خوارەوە. وەکو دیارە ڕێگاکەی دانەخستووە، یاخود بڵێن هاتوچۆ لەم ڕێگایە پەکی نەکەوتووە، بەڵام ئەوەی کە هەیە بەردەکان هاتوونەتە سەر ڕێگا و گرفتی بۆ هاتوچۆ دروست کردووە، خود ئاستەنگی هاتوچۆی دروست کردووە. ئەم بەردانەی کە لە دیمەنەکاندا دیارن هەمویان ئەم شەو لەگەڵ بارانبارین لەسەر ڕێگای بێخاڵ هاتوونەتە خوارەوە. ئەمەشیان یەک کە لەو بەردێکی تری گەورەیە کە ئەم شەو هاتۆتە خوارەوە. بەگشتی لە سنووری ئیدارەی سربەخۆی سۆران، جگە لێرە لە ڕێگای گەری عەلی بەژیش و ڕێگای نێوان سۆران بۆ چۆمانیش و لە سپیلچیش بەرد یاخود تاشەبەرد هاتۆتە سەر ڕێگا. لەم ڕێگانە لە ڕێگای نێوان سۆران بۆ چۆمان و ڕێگای سپیلک، ڕێگای گەری عەلی بەگ هاتۆتە خوارەوە. من لەسەرم بابەتەوە دیار بوو بەیانی زوو هاوڵاتیان پەیوەندیان پێوەکردین کە لە ڕێگای بێخاڵ بەرد هاتۆتە خوارەوە. پەیوەندیمان بە تیمەکانی بەرگری شارستانیەوە کرد، ئەوان وتیان ئاگادار نین، بەڵام ئێستا تیمەکانمانە نێرین بۆی ئەگەر گرفتێک هەبێت ڕێگاکە پاک بکەنەوە. وەکو لە دیمەنەکاندا دیارەوە تیمەکانی بەرگری شارستانی وا دیارە تازە ئەگەن ئێرە، ئەیانەوێت لە زووترین کاتدا ئێرە پاک بکەنەوە و گرفتی هاتوچۆ نەهێڵن. ئەمەی کە هێستاوە تیمەکانی بەرگری شارستانی سۆران گەیشتونەتە ئێرە و مەبەستی ئەوەی کە ئەو بەردانەی کە لێرە خزاون پاک بکرێتەوە. بەرگری شارستانی سۆران ڕێنمایی شۆفێران ئەکات ئەگەر بۆ کاری پێویست نەبێ ئەمڕۆ خۆیان بە دوور بگرن لە ناوچە شاخاویەکان. ئەوەی کە هەیە تیمەکانی بەرگری شارستانی سۆران کە ئێستا هاتوون ئەیانەوێ بە زووترین کات ڕێگاکە پاککەنەوە، یاخود ئەو دار و بەردانەی کە هاتوونەتە سەر ڕێگاکە لایەدەن بۆی گرفتی هاتوچۆ دروست نەبێت، یاخود ئەو ئاستەنگە هاتوچۆی کە لەم ڕێگایە دروست بووە بە زووترین کات چارەسەری بکەن.